Adım beklediği doğru. چاوەڕێی هەنگاوی خێراکە ڕاستە ئێمە لە تورکیا وەکو دەم پارتی لە یەکی تشرینی یەکەم لەو کاتەوە کە دەستی پێکردو تا ئێستا نزیکەی 3000 کۆبوونەوەمان لە ناو خەڵکا کردووە لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی پارتەکانی ئۆپۆزیسیۆن لەگەڵ پارتی دەسەڵات و لەگەڵ بەڕێز ئەردۆغان و باخچێلی و لەگەڵ پارتەکان لەگەڵ مەهەپە و پارتەکەی ئەردۆغان کۆبوونەوەی زۆر جدیمان ئەنجامدا و ئەو بابەتانەی کە بە گرنگی باسان کرد لەگەڵیان گفتوگۆمان کرد. بێگومان ئەمانە لە پەرلەمان لە پەرلەمانە هەمیش لە ئیمراڵی لە نێوان دەوڵەت و ئۆجالان لە نێوان دەوڵەت و پەکەکەش بێگومان بەردەوامە. بێگومان تورک گەلی تورکیا ینی نزیکبوونەوەیەک هەیە ئەزمموی 2013 2015 ئەزمونێکی خراپ بوو بەداخەوە ئەو ئەزمونە خراپانە پاشماوەیان ئەمێنێ هەنێ ئەڵێن ئەگەر بە شیر دەمی سوتا بێتر فو لە دۆکە ینی ئەمە نیگەرانیەک هەیە ئەڵێ ئایا ئەبێت هەمان شت بێتەوە ئەمە نەم نیگەرانی هەیە لە ناو کۆمەڵگا ئەم ڕاپرسیانەی کە ئەکرێ ئێستا لە تورکیا لە 75% بۆ 80% خەڵک لە تورکیا پشتگیری ئەم پرۆسەیەکە ئەمە ڕقمێکی زۆر جدیە بەڵام لە بواری هەنگاوی بەرجەستە و پراکتیکی کە دەوڵەت بینێت ئەوە زۆر گرنگە لەسەر گەلی کورد هەموو ئۆپۆزیسیۆن ئەو پارتانی ئۆپۆزیسیۆن لە پارتەکەی ئۆزگور ئۆزەلە پارتی گەلی کۆماری پارتی ئۆپۆزیسیۆنی سەرەکی لە سەرویانەوە پارتەکانی تری ئۆپۆزیسیۆنیش خەوڵێکی زۆرە ئەدەن و گفتوگۆ و هی زۆر ئێمە تەنیا لەگەڵ دەسەڵاتە ئەم پرۆسەیە بەڕێوە نابن لەگەڵ پارتی دەسەڵات حکوومەت دەوڵەت و پارتەکانی ئۆپۆزیسیۆن و هەموو چین و توێژەکانی کۆمەڵگا لەگەڵ هەموویە ئێمە ئەم پرۆسەیە لەگەڵ ئەوانە هەموویە درێژە پێ ئەدەین وەکو ئامادتان پێدا لاوازی متمانە هەیە بێگومان من لە وتارەکەم لە فراکسیۆنی پارتەکەمان لە پەرلەمانی با ئەمە باسم کرد وتم خەڵک کە ئەیانەوێت ئەم ئاشتیە ڕووبا بەڵام متمانەیە لاوازە لە بەرەوەی هەنگاوی بەرجەستە نەنراوە بۆ نمونە سەڵاحەدین دەمیرتاش لەواچێ زۆربیان هەموو ئەمانەی کە لێرەن بەشێکی زۆریان پرۆسەکە ئاگادارن سێمین جارە دادگای مافی مرۆڤی ئەوروپا داواکات کە دەمیرتاش ئازاد بکرێ و دوایین بڕیارێکیش کە داوێتی ئەوەیە کە تورکیا ئەمڕۆ دوایین ڕۆژ بوو کە تورکیا دوایین ڕۆژ بوو کە سکاڵا بکەن ینی تانەبەن لە ستراسبۆرگ ڕاستەکەمە لە ستراسبۆرگ دوێنێ لەوێ دوێنێ تانیان لێدا ئەمە لە کۆمەلگایە بێمتمانەی دروست دەکات بۆ نمونە دوێنێ سەڵاحەدین دەمیرتاش ئەگەر ئازاد بکرایە فیگەن یوکسەل هاوسەرۆکی پێشوومان کە لە کەیسی دۆزی کۆبانی ئەوانە و برادەرەکانی تریشمان کە ئازاد بکرا ئەمە متمانەی لە کۆمەڵگا دروستەکە بەڵام ئەمەی کە ڕوئات متمانە لاوازەکە بۆ نمونە جێبەجێکردنی مافی هیوا بۆ عەبدوڵا ئۆجالان یان زیندانیە سیاسیەکانی کە نەخۆشن لە سجنان ئەوانە ئەو نەخۆشە کە ناتوانن توانا پێداویستەکانی خۆیان دابین بکەن ئازادکردنی ئەمانە ئەمانە هەمووی هەنگاوی بەرجەستە و گرنگن لە هەمووشی گرنگتر هەنگاوە یاسایەکانە ئەو یاسایانە پێویستە گۆڕانکاری یاسایی جدی بکرێت بە چ شێوەیەک بەرەوە من پێ باسم کرد یاسای تایبەت مافی هیوا ئازادکردنی ئۆجالان بەڕەنگاربوونەوەی تور یاسای بەرەنگاربوونەوەی تورکای ئەمانە ئەو گۆڕانکاریانی لەم یاسایانە ئەکرێن لە چارەسەری پرسی کووردا ڕۆڵێکی زۆر گرنگیان ئەبێت بۆیە ئەو متمانە و بێ متمانەیە من ئەتوانم بیڵم کە ئێمە وەکو دەم پارتی بە شێوەیە بە شێوەیەک ینی ینی گەشببینیەکی بە بە حەزەرەوەین ینی چونکە ئێمە چاوەڕێی هەنگاوی بەرجەستەکەین.